مانگی ڕەمەزان هاتەوە بۆ بەختی شەڕی من، ڕەنگ زەرد و زەعیفە گوڵەکەی سیمبەری من، بێبادە و بێساقی و بێبەرگ و نەوایە، مەحزون و پەرێشانە دڵی دەربەدەری من. گەربێت و دەرمکەی بەخوا ڕۆژێ 200 جار، هەر خاکی دەری تۆیە نیگار تاجی سەری من. فەرمووی بە من ئێستا کە لە غەمزار و زەعیفی، جا لایەقی بۆ حەڵقەی دەوری کەمەری من. یارم بە نەزاکەت وتی دەردی دڵی زارت، دەرمانی نییە غەیری لەبی وەک شەکەری من. لەو ڕۆژەوە وا دولبەرەکەم ڕۆیی وە خەڵقە، بێنورە لە بەرگریە و زاوی بەسەری من. بولبول وەکو ئەحمەد نیەتی زەمزەمە و شۆر، عالەم هەموو بێدارە لە ناڵەی سەحەری من. نیگارە سا بە لوتفی خۆت شەوێ تۆ بێرە باڵینم، دڵ پەرێشانم لە حەسرەت پەرچەمی شێواوی تۆ.